بنامی خوا چارەسەری دەمودان لەژێر بەهۆشکاری گشتی چکە لەو خزمەتگوزاریانەی کە سوپاس بۆ خوا سێ ساڵ و نیوبەر لە ئێستا لەگەڵ تیمی بەهۆشکاری لە نەخۆشخانەی ئاسوودەی تایبەت لە شاری سلێمانی وەک یەکەم تیم لە سەر تاسەری عێراق توانیمان دەست پێ بگەن. بەڕێز دکتۆر سامان عەبدوڵڵا ئەحمەد فەهمی کە پزیشکی پسپۆڕی بەهۆشکاری و چارەسەری ئازاری درێژخایەنە دەرگای بۆ بابەتە کردەوە چونکە 10 ساڵ بەر لەوەی کە دەستمان کارە بکەین لە شاری سلێمانی بۆ خۆی مناڵەتی بردبوو لە وڵاتی ئەردەن هەمان کاری بۆ ئەنجامدابوو. مەبەس لە دەستپێکردی ئەم کارە لەسەر تاسەری عێراق لەلایەن ئێمەوە بۆ ئەوە بوو کە خەڵک بۆ ئەوەم جۆرە چارەسەرە نەچێتە دەرەوەی کوردستان. خەڵک پرسیارەکە دەربارەی چارەسەر لەژێر بەهۆشکاری گشتی دەربارەی ئەوەی کە ئایا لە وڵاتانی دەرەوە دەکرێت لە ئینگلاند یەکێکە لەو چوار شانشینەی یان لەو سێ شانشینەی کە لەگەڵ ئایرلەندە بەریتانیا دروست دەکەن تەنها لە ئینگلاند هەموو ساڵێک 25 هەزار مناڵ دەخرێتە ژێر بەهۆشکاری گشتی بۆ چارەسەر دەمودان وە زۆرینی زۆری ئەمانەش ئەوانن کە نەچونەتە خوێندنگە واتە تەمەنە لە 6 ساڵ کەمترە. ئەم چارەسەر بەتایبەتی بۆ مناڵانەوە بۆ ئەو گەورانەش زۆر باشەکە لە پزیشکیدان دەترسن و توانای هزر و هۆشیان ئەوەندە نییە کە بزان پێویستە ئەم جۆرە چارەسەرێ و جگەرەوە ئەو بەرەزانکە خام پێداویستی تایبەتن لە جۆرەکانی ئۆتیزم و داون وە لە جۆرەکانی بیرکۆڵ وە لە جۆرەکانی ئیفلیجی مێشک دەکرێت زۆر زۆر سوود لەمە وەربگرن و ئێمە بە درێژای ئەم سێ ساڵ و نیو کە کارمان کردووە زیاتر لە 200 چارەخازمان چارەسەر کردووە کە تەمەنی هەندێکیان ئەوەندە کەم بووە لە خواردوو ساڵەوە بووە و هەندێکیان ئەوەندە زۆر بووە کە لە سەر و 40 ساڵەوە بووە. سوپاس بۆ خۆ هەمووشیان بە ساف و سەلامەتی نەجاتیان بووە. خەڵک پرسیار دەکات دەربارەی سەلامەتی کارەکە لە ڕووی داتا و ستاتستیک و ژمارەوە ئەوەندەی کە ئەگەری مردنی مرۆڤ زۆرە لە سواربوونی ئۆتۆمبیلدا ئەوەندە ئەگەری نییە لە وەرگرتنی بەهۆشکاری گشتیدا وە سوپاس بۆ خوا ئەو جۆرە چارەسەرەش کە ئێمە لێرە بەکارهێنین و ئەو جۆرە دەرمان ئەو پرۆتۆکۆلی کە بەکاردێت هەمان پرۆتۆکۆلە کە لە وڵاتانی دەرەوەدا بەکاردێت و پێشماوەیەکیش دکتۆر شکار کە پزیشکی پسپۆڕە لە وڵاتی هۆڵەندا ئەم کارە ئەنجام دەدات میوانمان بوو وە کاری لەگەڵا کردین و گواهیتری ئەو ڕاستی بوو. ئەمە جگەلەوەی کە خۆشم ساڵانە بۆ کۆنفرانس زانستیەکان دەچمە دەرەوە و هەر گۆڕانکارێکی نوێ هەبێ ئاگام لێتی و نوێترین کتێبیش لە بواری چارەسەری دەمودانی مناڵ بەتایبەتی کە لە ساڵی 2022 دەرچووە هەمان ئەو پرۆتۆکۆڵی ئاماژە پێداوە کە ئێمە لێرە لە نەخۆشخانەی ئاسوودەی تایبەت بەکارهێنین. دواریەکەمەوە چارەسەرەکە تا ڕادێکی زۆر سەلامەتە وە سوودبەخشە و بۆ گەورە و منداڵ دەبێت بۆ کەسانی ئاسایی و بۆ کەسانی خام پێداویستی تایبەتیش دەکرێت سوودی لێ وەرگرن لەگەڵ ڕێز و حورمەتی دکتۆر عەبدوڵڵا ساڵح جاف لە شاری سلێمانی.